حکومەتی هەرێم داوای باز لە خاوەن ناوسا گەشتیاریەکانی ناحیەی وەرتێ دەکات. خاوەن شوێنە گەشتیاریەکانیش دەڵێن حکومەت هیچ خزمەتگوزاریەک دابین ناکات کە چی داوای بازمان لێ دەکات. یاینە کارەبان وەکو پێویستانە زەبڵ خۆدانەکەن وەکو پێویستە. حکومەت لە ڕووی ڕێگاوبان، لە ڕووی کارەبا، لە ڕووی ئاو، لە ڕووی خزمەتگوزاری هیچی وای لۆ نەکردینە. یعنی ئەم چەند جار داوام لە بەڕێوەبەری ناحیەی لە مدیری شارەوانی کاکە بەس زبڵەکەن لۆ فڕۆدا. یعنی ڕۆژێک ناڕۆژێک ئەویشیان هەر نەکردی، ئەڵێ گازن نییە، پارە نییە، کۆمپانیا نازانم چییە. گوتما کاکە بەکرێکاری خۆ پارەشە دەینی گازی و هەر فڕە نادەن. یعنی هەفتەی دووزار دێن ئەو شوێنە گەشتیاریانە هەموو بن زبڵ یەگەڕێن. وەڵاهی هیچ خزمەتگوزاریەکی وە لەو گەشتیاریەکانی وەرتێ نەکراوە. داوای زەڕبێکی زۆریشمان لێکەن سێ قات و چوار قاتە، هیچ خزمەتگوزاریەشی نییە. وەکو کارەبایەکی باشمان نییە، زبڵ فڕەدانەکە وەکو پێویست نییە. کۆمەڵەشتی دیکە بالفعل ئەمە حکومەت کە بڵێن بازی وەرەگریت مشکلەمان نییە، لە هەموو جێیەک باز وەردەگیرێت و مشکلەمان نییە، بەڵام دەبی حکومەتیش دەبی بێ هاوکار بی، دەبی پرۆژەکی بکات. هەتا ئێستا یەک پرۆژەی لە سنووری منتەقەی وەرتێ بەناوی گەشتیاری نەکرایە، نە سلفەک درایە، ساڵان سلفە هەبوو، خەڵک 30 ملیۆنی وەردەگرت لەو جیانە لە بێخاڵ و جوندیان و خەڵک سلفەی وەرگرتیە. بەڵام ئێستا نە سلفە هەیە، نە کورسیەکی دانیشتن کرایە لەو منتەقەیە. تەنها و تەنها ئی حکومەت لۆ مەیدابین کردی کارەبایە، تێگەی خەڵکیش کارەبای پارەی کارەبای زۆر خەڵکی دایە، لەوانی هەندێک کانژنەیان دابیت پارەی بازی خەڵک زۆر دایتی، یعنی کەمەکی نەیدایە. ئەگەنا بازی وەردەگیرێ و بڵێ ینی ئەوە ئێستاکانێ بوویتە بارگرانایی لۆمە. لای خۆیەوە بەڕێوەبەری گەشت و گوزاری سۆران دەڵێت ناکرێت کەسێک خاوەنی ناوچەی گەشتیاری بێت و داهاتی باشی هەبێت باج و ڕسوومات نەدات. دەشڵێت لە داهاتوو خزمەتگوزاریان پێدەگەێنین. بەڕاستی کام ناوچەی من ناوچەیشی گەشت و گوزاریە، ناکرێت کابرا خاوەن شوێنێکی گەشت و گوزاری بێتن، داهاتێکی باش و بکاتەوە لاوان کات ئامادە نەبێ باج و ڕسوماتی حکوومەت بداتن. ئێمەش داهاتوو بەدڵنیاییەوە دەستی خزمەتگوزاری و ئاوادانی دەگەینە وەرتێ، هەرچەندە هەندێک شت کراوە بەڕاستی لە ڕابردوەوە و نەبێ هیچ نەکراوە. لە چەند ساڵی ڕابردوو هاوڵاتیانی ناحیەی وەرتێ لەسەر ئەرچی خۆیان بایەخی زۆریان بە بواری گەشت و گوزار داوام. لە ئێستادا وەرتێ بە یەکێک لە ناوچە گەشتیاریە سەرنج ڕاکێشەکانی پارێزگایی هەولێر دادەنرێت. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی وەرتێ.